بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام الأتمان الأكملان على سيدنا وحبيبنا وقرة أعيننا محمد وعلى آله الطيبين وصحبه الخيرين ومن تبعه واقتفى أثره إلى يوم الدين اللهم ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. مامۆستایانی بەڕێز، برایانی خۆشەویست، خوشکانی بەقەدر و سەنگین، هەموو لایەکتان سەلام و ڕەحمەتی خوای گەورەتان ئاراستە بێت و السلام علیکم و رحمة اللە و برکاته. خۆشحاڵم کە لە خزمەتی ئێوەی بەڕێزم. خوای پەروەردگار ئەو کۆڕە ئەو دانیشتنەمان بە کۆڕ و دانیشتنی زکر و یادی خۆی حساب کات، بە جۆرێک ببێتە کەفارەت بۆ گوناحمان و ڕەفعی دەرەجاتمان و خوا سبحانە وتعالی بە خێر و بە چاکە بۆمان تۆمار کە لە سجل و تۆماری کردەوەکانمان. مەعلومی جەنابتانە کە کۆچی پێغەمبەرمان صلی اللە علیه و آله و صحبه و سلم و هاوەڵانی بەڕێزی رضی اللە عنهم اجمعین لە مەککەی مشەڕەفەوە بۆ مەدینەی گەشاوە حەدەثێکی گەورەی تەئریخی بوو، بەڵکو وەرچەرخانێکی تەحویلێکی گەورەی مێژوویی بوو، بەڵکو ئەگەر بڵێین مێژووی گۆڕی، مێژوویەکی نوێی دروست کرد، 180 پلە ژیانی مرۆڤەکان لەسەر زەوی گۆڕا، ئاسەوار و شوێنەواریشی تا ڕۆژی قیامەت هەر دیارە، ئاثەوار و شوێنەوار ئیجابیەکەی. حەدەثەکە ئەوەندە گەورەیە کە خوا سبحانە وتعالی بەشێک لە ماجەرای ڕووداوەکەی لە قورئاندا تۆمار کردووە، ئەو ئاەتانەی برای عەزیزمان کاک دکتۆر خوێندیەوە بەشێک تیشکێکە بۆ سەر بەشێک لە بڵێن ڕووداوی هیجرەت. دەرس و پەند و عیبرەت تێیدا یەکجار زۆرن، ئەگەر باس کەین ڕەنگە دەیان و موبالەغە نەبێت، ئەگەر ئینسان لێی وربێتەوە سەدان دەرس و عیبرەتی تێدایە. ئەگەر کەسێک لێی وربێتەوە دەڵێت هیجرەت پێمان دەڵێ هەرچەندە کەسێکی چاک و پاک بی، بەڵام خەڵکێک هەن هەر دژایەتیت دەکەن. هەرچەندە خاوەنی حیکمەت و ڕەحمەت بیت کە وەکو پێغەمبەریش نابی صلی اللە علیە وسلم ڕەحمەتە للعالمین بوو، بەڵام خەڵکێک هەیە هەر دژایەتیت دەکا، چونکە خەڵک هەمووی دژی خراپەی نییە، هەندێک خەڵک هەیە دژی چاکە و چاکەکارانە. ڕەنگە کەسێک بڵێ یەکێ لە عیبرەت و پەندەکان ئەوەیە ئەگەر کەسێک لەلایەک دژایەتی ئیسلام بکرێ لەلایەکی دیکە باوەشی بۆ دەکرێتەوە، ئەو ئیسلامە پەکی لەسەر کەس نەکەوتووە، ئەوەی کە باوەشی بۆ کردەوە و ئیسلامی لەخۆ گرت بۆ شەڕەفمەند بوون و کەرامەتمەند بوونی خۆیەتی، ئەگینا ئیسلام پەکی لەسەر ئەم و ئەو و من و تۆ و کەس نەکەوتووە. کەسێکی تر لەوانەیە بڵێ پەند و عیبرەت لە هیجرەت ئەوەیە کە هەمیشە ئینسان پێغەمبەرایەتیش بە تەنها بەس نییە بۆ ئەوەی کە ئیشت سەرکەوتوو بێت، بەڵکو پێویستت بەوەیە بەرنامە دابنێی، پلانت هەبێ، تەختیت دابنێی، هەر وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم بە پلان هیجرەتەکەی کرد و سەرکەوتووش بوو. یەکێک لە دەرسەکانی ڕەنگە ئەوە بێت بڵێ هەرچەندە پلانت سەرکەوتوو بێت بۆی خۆت بپارێزی لە دەستی ناحەز و دوژمنانت، بەو پەڕی حەزەر و وریاییەوە هەنگاو هەڵگری، لە دەستی ناحەزان خۆت دوور خەیتەوە، بەڵام دواجار ناحەز و دوژمنان دەگەنە بەردەمی ئەو ئەشکەوتە و ئەو شوێنەی کە تۆ خۆت لێ حەشارداوە، بۆی پێت بڵێ وەک بڵێ ڕیسالەیەکی خواییە بڵێ حەزی تو، حەولی تو، قووەتی تو هیچ نییە ئەگەر تەوەلی و سەرپەرشتکردنی کارەکەی تۆ لەلایەن خوداوە نەبێت جل جلاله. ئیدی پەند و عیبرەت زۆرن لە باسی هیجرەتدا، بەڵام دەمەوێت لە خزمەتتاندا گرنگترین عیبرەت لە باس و یادی هیجرەت باس کەم. یەک دانە باس دەکەم لە خزمەتتان کە قەناعەتم وایە ئەوەیان سەرتۆپی یان. لە هەموویان گەورەتر و گرنگترە لە نێو دەرسەکان و عیبرەت و پەندەکانی یادی هیجرەت. خۆشەویستانم هیجرەت کۆچی پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ ئەو هاوەڵە بەڕێزانەی کە لەگەڵی بوون مەککەیان جێهێشت شوێنی تێدا لەدایک بوون و تێدا گەورە بوون و پەروەردە بوون، شوێنی یادگاریەکانیان، شوێنی تیجارەت و کڕین و فرۆشتنیان، ئەحباب و جۆرێک لە ناسراو و ناسیاوەکانیان لەوێ بوو. ئەوەیان بەجێ هێشت، بێگومان کەس حەز ناکا شوێن و مەوتین و جێگەی ژیانی خۆی و باو و باپیرانی بەجێ بێڵێت. بەلای ئینسانەوە خۆشەویست نییە. خوا سبحانە وتعالی دەرکران و ئاوارەبوونی ئینسانی لە ئاەتێکدا باس کردووە لەگەڵ ئەوە هێناویەتی کە خەڵک یەکتری بکوژێت. أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم. شەڕ و کوشتن خوا سبحانە وتعالی هێناوێتە ئاستی ئەوەی کە خەڵک لە نێو وڵات و نیشتیمانی خۆی دەرچیت. ئینسان بەلایەوە خۆشەویست نییە حەز ناکەی بەڵام بۆچی پێغەمبەری خۆشەویست سەلات و سەلامی خوای لەسەر بێ لەگەڵ هاوەڵانی بە وەحی و فەرمانی خوای پەروەردگار هیجرەتیان کرد بۆ ئەوی پێمان بڵێ دین ئیمان ئەو ئیمانی کە خوا مشەڕەفی کردوین پێی داوین منەتی لەگەڵ کردوین پێی بەخشیوین ئەو ئیمانە ئەو دینە لە هەموو شتێ بەنرخترە. هیچ شتێک نییە شان بدات لە شانی ئەو ئیمان و ئەو نیعمەتە گەورەی کە خوای گەورە سبحانە وتعالی پێی داوین. هەر کاتێک ئیمانت کەوتە مەترسی، مەترسی لەسەر دینەکەت پەیدا بوو، دەبێ بە هەموو شتێک قوربانی بدەی بۆ ئەوەی لە نەتیجەدا دین و ئیمانەکەت پارێزراو بێت. هەر کاتێکیش ئەوەت کرد، واتە تۆ ئەو کەسەی کە خۆت بە خوا فرۆشتیە. هیجرەت پێمان دەڵێ ئینسانی ڕاست و دروست، ئینسانی خواپەرستی سادق ئەو کەسەیە خۆی دەفرۆشیتە خوای، خۆی دەبەخشێت بە خوای، معامەلەیەک دەکات لەگەڵ خوای سبحانە وتعالی، پەروەردگارە کە من بەندەی تۆم بەرگەی هەموو ناخۆشیەکان دەگرم، بەسەر هەموو تەحەدیاتیشدا بە پشتیوانی تۆ خۆم زاڵ دەکەم، هەموو ناخۆشیە هەموو خۆشیەکانیش تەرک دەکەم وازی لێ دێنم بەس لە پێناو ئەوەی کە بتوانم ڕەزامەندی تۆ ببەمەوە. هیجرەت ئەوەمان پێ دەڵێ. هیجرەت پێمان دەڵێ کە تۆ بەندەی خوای و تێگەیشتووی لە ئینا لله و ئینا ئیلەیه راجعون پشت بکە هەموو ئەو شتانەی کە لە پێناو ڕەزابوونی خوا سبحانە وتعالی پێت وایە هۆکارێکە بۆ ئەوی خوا لێ ڕازی بێت تەرککردنیان. و بەرگەی هەموو ئەو شتانەش بگرە، ڕووبەڕووی هەموو ئەو شتانەش ببەوە لە پێناوی خوای، مادەم دەزانی لە نەتیجەدا خوا لێت ڕازی دەبیت. خۆشەویستانم پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم جارێک نەبوو کە کۆچ جاری یەکەم نەبوو کە لە مەککەوە هەوڵی دا سەرەتا کۆمەڵێک لە هاوەڵانی خۆی ناردە حەبەشە معلومی جەنابتانە. پێشتریش پێغەمبەری خۆشەویست صلی اللە علیە وسلم چوو بوو لە بۆ تائیف هەر لە پێناو ئەوەی ئەو خەڵکە مەزڵوم و چەوسێنراوانە ڕزگارکە لە ژێر چەپۆکی ستەمکاران. اینجا دواجار بە فەرمانی خوا کە زەمینە سازێکی بۆ کردبوو کۆمەڵی خەڵکی مەدینەیی دیبوو پەیمان و بەڵێنی لێ وەرگرتبوون کە دەیپارێزن بە ئیمانەوە، بە دینەوە، خۆی و ئەو شوێنکەوتووانەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوانی نارد بۆ مەدینە. یەعنی وەک باسم کرد ئاستەنگ بوو، ناخۆشی بوو، ئێمە ئەوانەی کە چووبن بۆ حەج و بۆ عومرە زۆربەتان قەناعەتم وایە ئەو ڕێیەتان دیبێ کە نێوانی مەککە و مەدینە 450 کیلۆمەتر ڕەنگە زیاتر بێت. پێغەمبەری خوای صلی اللە علیە وسلم نیوەی ئەو ڕێگای بە پێیان بڕیوە نەک بە سواری وڵاخێکەوە بە پێ ڕۆیشتووە بە چەند شەو و ڕۆژ بە مەترسی بە ناڕەحەتی بە برسیەتی و سەحابە و هاوەڵانی بەڕێزیشی هەروا بوون هەمووی لە پێناو ئەوەیدا کە خوا لێیان ڕازی بێت چونکە ئینسان کە بوو بە یعنی خۆشەویستی خوای کەوتە دڵی ئینسان وەک باسم کرد هەموو مەلەذات و شەهەوات و ئارەزوو ویستەکانی خۆی. بە قوربانی ڕازیبوونی خوای دەکات. لە بەرامبەریشدا مەکاریه و ناخۆشی و سەختیەکانیش بەرگە دەگرێت، چێژیشی لێ دەبینێت. ئینسانی ئیماندار بە پێچەوانەی ئەوانەی کە خوای ناناسن، چێژ لە گوناح و لە تاوان و مەلەذاتی کاتی دنیای دەبینیت، بەڵام زۆر بەلایەوە ناخۆشە شتێک کە ڕووی تێدەکا، حەزی لێ ناکا، ڕادەکا لەبەری. ئیماندار لە شەهوەت و مەلەذاتی حەرامی دنیا ڕادەکا، بەڵام بەرگەی مەکاریه و ناخۆشیەکانی دنیا دەگرێ و چێژیشی لێ وەردەگرێت، چونکە خۆی بەخوا فرۆشتووە. ئەو ئایەتەی کە ومن الناس من یشری نفسه ابتغاء مرضات الله لەسەر یەکێک لەوانە دابەزی کە کۆچی کردبوو لە مەککەوە بۆ مەدینە، صهیبی ڕۆمی، کە وەختێک ئەڵێ کە پێغەمبەر صلی الله علیه وسلم کۆچی کرد لەگەڵ هاوەڵانی، ئەو شەوە نەخەوتم، نەمدەتوانی بخەوم، بەرگەم نەدەگرت، یەعنی هەستم بە تەنیایی دەکرد. کە ڕۆیشتم چەند میلێک دوور کەوتبوومەوە کە قوڕەیشەکان پێیان زانیم بە دوامدا هاتن، گوتیان بۆ کوێ دەڕۆی؟ ڕێگەت پێ نادەین. پێیانم گوت دەمەوێ بڕۆم، گوتیان بە هیچ جۆرێک نابێ، وەختێک کە هاتی هیچت نەبوو، کۆیلەیەک بووی، خزمەتکارێک بووی، ئێستاش هەبووی. گوتی پێم گوتن، پێیانی گوت هەموو ئەوەی کە هەمە پێتان دەڵێم لە کوێ کۆم کردۆتەوە، زێڕ و زیوەکە، سامانی من لە کوێیە، ئەگەر پێتان بڵێم ڕێگەم دەدەن؟ گوتیان بەڵێ. لەگەڵیان گەڕایەوە بۆ مەککە، ئەو شوێنەی کە زێڕ و زیو و مجەوهەراتی لێ شاردبووە، پێی گوتن ئەوە ئەوەتەیە، هەموو ماڵەکەی من، سامانەکەی من، هەمووی پێدان، ئینجا ڕێگەیان پێدا کە بڕوات کۆچکا بۆ مەدینە. پێغەمبەر صلی الله علیه وسلم لە قوباء بوو، دەڵێ کە پێی گەیشتم، گەیشتمە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم، هەر لە دوورەوە فەرمووی یا ئەبا یەحیا ربح البیع یا ئەبا یەحیا ربح البیع یا ئەبا یەحیا، سێ جاران وای فەرمووی. فەرمووی ئەو مامەڵەی کە کردت قازانجت کرد، ماڵت سەروەت و سامانت کردە قوربانی ئەوەی کە تۆ کۆچ بکەی بگەیە و خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم، دینی خۆت پاراست، دین ئەو دنیا و دینارەکەت و زێڕەکەت کردە قوربانی، ئەوە گەورەترین معامەلەیە کڕین و فرۆشتنە کە تێیدا قازانجت کردووە. خۆشەویستانم، هاوەڵانی بەڕێزی پێغەمبەر صلی الله علیه وسلم لەسەر ئەو ئەساسە پەروەردە بوون. هەر کاتێک زانیبایان گچکەترین تا گەورەترین مەترسی لەسەر ئیمان و دینەکەیان هەیە، هیچ شتێکیان لەبەرچاوان بە قیمەت نەبوو، هەموویان تەنانەت نەفس و گیانی خۆیشیان دەکردە قوربانی بۆ پاراستنی دین. ئێمەش ئەگەر لە سەردەمی شەپۆلی شەهەوات و سەردەمی گەردەلوولی شوبهات و سەردەمی دژایەتی کردنی سەرسەختی ئیسلام و موسڵمانان ئەگەر ئەوە لە ناخ و دەروونی خۆماندا نەچەسپێنین کە غالی و نەفیس هەرچی هەمانە بە نرخە بێ نرخە نەیکەینە قوربانی پاراستنی دینمان، ڕەنگە دینمان بکەوێتە ئیمانمان بکەوێتە لەرزینەوە. بۆیە دەبێت دائیمەن ئینسانی ئیماندار ئیستعداد و ئامادەیی هەبێت لە پێناوی خوای گەورە سبحانە وتعالی هەموو شتێک ببەخشێت. ئەو کاتە بەڵگەیە لەسەر ئەوەی کە فعلا ئەو ئینسانە کەسێکە خوای خۆش دەوێ و خوای دەوێت، بەهەشتی خوای پەروەردگاریشی دەوێت. ئەوانەی خۆ بە خوا دەفرۆشن، ئەوانەی خۆیان دەدەنە خوای، چێژ لە ژیانێک نابینێ، چێژ لە ژیانێک نابینن کە دوور بێ لە چاکەکاران و خواناسان. ژیانێک با پڕ بێ لە دەوڵەمەندی، با پڕ بێ لە دۆلار، کامە پلە و مەنسب هەیە، کامە ناو و شۆرەت هەیە، هەرچی هەیە کە دوور بوو لە خوا چێژی لێ نابینێ، چونکە دەزانی خێری تێدا نییە، بەرەکەتی تێدا نییە، سەکینەت و ڕەحمەت لە ژیانێکدا نییە کە دوور بووی لە خوا و لە پێغەمبەرەکەی صلی اللە علیه وسلم. دنیا چییە؟ دنیایەکی کاتی و فانی لە خوا دوورت خاتەوە، لە پێغەمبەرەکەت بکا صلی اللە علیه وسلم. ئەو دنیایە تەنها شایستەی ئەوەی بیکەی قوربانی. واللهی دنیا قیمەتی نییە، دنیا هیچ قیمەتی نییە ئیلا ئەوە نەبێت کە بەهۆی ئەو دنیا بەهەشت بکڕی، بەهۆی ئەو دنیاوە ڕەزامەندی خوا بەدەست بێنی، ئەگینا دنیا قیمەتی نییە. کاتێک یەکێ لە هاوڵانی بەڕێزی پێغەمبەر صلی الله علیه وسلم کە نەخۆشێکی پیر بوو، هەم پیر بوو هەم نەخۆش بوو، کە خۆشەویستمان کۆچی کرد بۆ مەدینە لەگەڵ هاوەڵانی، ئەو ئۆقرەی لێ هەڵگیرابوو. ئارامی نەمابوو، نەیدەزانی چۆن نەیدەتوانی ژیانێک بژیت کە چێژ و تامی تێدا بێت. بیری دەکردەوە ئەو لە مەککە بوو تەبعەن توانای نەبوو نەخۆش بوو کو باسم کرد بە تەمەنیش بوو. بیری لەوە دەکردەوە پێغەمبەر صلی الله علیه وسلم ئێستا لە مەدینەیە، هاوەڵانیشی لە خزمەتیدان، هەموو ڕۆژێک دەموچاوی گەشی پێغەمبەر دەبینن صلی الله علیه وسلم. ئەویش لە مەدین لە مەککە کێ دەبینێت؟ ئەبو جەهل و ئەبو لەهەب و سەرانی قوڕەیش و کافر و بێباوەڕان. ئەسحاب و هاوەڵان لە خزمەتی پێغەمبەردا صلی الله علیه وسلم نوێژ دەکەن، پێغەمبەری خوا ئیمامەتیان بۆ دەکات. دەبێت چ تام و چێژ و لەزەتێکیان وەرگرتبێت کە هەموو ڕۆژێک یان لە پێنج نوێژەدا سێ نوێژ گوێیان لە دەنگی زوڵاڵی پێغەمبەر دەبێ عەلەیهی سەڵات وەسەلام کە نوێژیان بۆ دەکات. دەبێت چ تامێکی تێدا بێت، چ لەزەتێکی تێدا بێت کە موتعیمی کوڕی جوبەیر موسڵمان نەبوو بوو جارێکیان ڕێی کەوتە مەدینە دەڵێ کە چۆم نوێژی مەغریب بوو پێغەمبەر صلی الله علیه وسلم پێشنوێژی دەکرد بۆ مسلمانان گوێم لێ بوو سوڕەتی توڕی دەخوێند والطور وكتاب مسطور في رق منشور سوڕەتی توڕی دەخوێند ئەڵێ گوێم لێ گرت طبعا ئەو کاتە مسلمانیش نەبوو ئەڵێ واللهی دڵم ئەوەندە خۆش بوو خەریک بوو لە خۆشیان دڵم بفڕێت كاد قلبي أن يطير. جا دەبێت چ چێژێکی هەبوو بێ بیری لێوە دەکردەوە ئەو پیاوە پیرە بە تەمەنە نەخۆشە لە مەکە بۆیە کە ئۆقرەی نەما بڕیاری دا بڕوات ڕۆیشت مەکە مەکەی بەجێ هێشت بەرەو مەدینە هات بەڵام نەخۆش بوو لە ڕێگەدا ئەوەندە نەخۆشیەکە تینی بۆ هێنا هیچ قووەتی نەما هێزی نەما زانی نەخۆشیەکەی یعنی نیشانەی کۆتایی تەمەنیەتی ئەڵێ کە کەوتبوو ئەو نەخۆشی و ئەو بێهێزی و بێتواناییە زۆر مشتاقی ئەوە بگاتە پێغەمبەر صلی الله علیه وسلم بەڵام زانی کە کۆتایی تەمەنیتی ئاوا دەستی لەسەر دەستی دیکە دانا وتی پەروەردگارە ئەوە بەیعەتی من بێ بۆ تۆ بەیعەتی بەندایەتیت بەیعەتی ئەوەی کە من عەبدی تۆمە و تۆ پەروەردگاری منیت. دەستی دیکەی ئەوا لێ کرد فەرمووی خوایە ئەوە بەیعەتی من بێ بۆ پێغەمبەرەکەت صلی الله علیه وسلم کە ئەو پێغەمبەری منە پێشەوای منە بەڵام ناگەمە خزمەتی تا بەیعەتی پێ بدەم. زۆری پێ نەچوو ئەو کەسە وفاتی کرد. دەنگ و باس گەیشتبووە مەدینە، لە مەدینە دەیانگوت خۆزگە دەگەیشتە مەدینە، خۆزگە هیجرەتەکەی جێبەجێ دەکرد، خۆزگە دەگەیشتە دوا مەنزڵ بۆی ئەجر و پاداشتی هیجرەتەکەی دەستکەوتبایە، بەڵام بەداخەوە نەگەیشت، لە ڕێگا وەفاتی کرد، ئەو ئەجر و ئەو پاداشتە گەورەی لەدەست چوو. خوا سبحانە وتعالی ئایەتی دابەزاند. ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة ومن يخرج من بيته مهاجرا إلى الله ثم يدركه الموت فقد وقع أجره على الله. ئەوەی لە ماڵی خۆی دەرچوو هیجرەت کا بۆ لای اللە سبحانە وتعالی پێناوی خوا ماڵ و سامانی خۆی بەجێ بێڵێت هاتووە بەرەو مەدینە بەڵام لە ڕێگادا مردن پێی گەیشت ئەوەندە ئەجر و پاداشتی هەیە فقد وقع أجره على الله نەی فەرموو ئەجرەکەی چەندە فەرمووی ئەجر و پاداشتەکەی بەس لە لای خوایە سبحانە وتعالی. ئەو کەسەی کە خۆی دەفرۆشێتە خوا چێژ لە ژیانێک دەبینێت کە خواناسی تێدا بێت کە ئیمانی تێدا بێت لە بەرامبەریشدا دنیا هەرچی سەروەت و سامانی دنیا هەیە لە شەرقیەوە بۆ غەربی کامە ڕازاوەی دنیا هەیە کامە مەلەذاتی دنیا هەیە کامە خواردنی دنیا هەیە پێخەف و نوێنی دنیا هەیە باشە مەزرعە و کێڵگە و خانووی سەرنج ڕاکێش هەیە لەو دنیاە لە ئاستی ئەوەی کە خوا لێت ڕازی بێت بەخوا هیچ نییە بەخوا هیچ نییە. بۆیە سەحابەکانیش پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئاوا پەروەردەی کردبوون لە نێو مەدینەشدا ئەنساریش ئەوانەی کە پشتیوانی پێغەمبەر بوون صلی الله علیه وسلم ئەوانەی کە باوەشیان بۆ ئیسلامە گرتەوە کردەوە ئەوانەی کە هەموو شتێکیان بە قوربانی ئەو ئیسلامە کرد ئەوانیش لەوە تێگەیشتبوون فعلا دنیا هیچ نییە لە پێناوی ئەوەی خوا لێت ڕازی بێ خوا خۆشی بوێی خوا سبحانه وتعالی ناوی تۆ بخاتە لیستی ئەو ناوانەی کە رضی الله عنهم ورضوا عنه هیچ نییە. بۆیە لە جەنگی حونەیندا لە جەنگی حونەین کە جەنگ کۆتایی پێهات مەعلومی جەنابتانە دەستکەوتێکی زۆر و زەبەند کەوتە دەستی مسلمانان. بان صلی الله علیه وسلم ویستی ئیستیغلالی ئەو سەروەت و سامانە بکە هەر بۆ دەعوە و بانگەواز بازنەی ئیسلامەتی پێ فراوان کە بازنەی مسلمانانی پێ فراوانتر کە. بۆیە خەڵکێک هەبوون خەڵکی مهاجیر خەڵکی مەککە. تازە مسلمان بوو بوون بەڵام دەستڕۆیشتوو بوون کەسانی کاریگەر بوون. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ویستی ئەو ماڵ و سەروەت و سامانە ئەو دەستکەوتە زۆرە بدا بەوان بۆ ئەوی دڵیان دامەزراوتر کا لەسەر ئیسلام. بەڵام ئەنسار و پشتیوانەکان ئیماندار بوون، گومان لە ئیمانداری و ئیسلامەتیان نەبوو. بۆیە هەرچی سەروەت و سامان هەیە، هەزارەها ئاژەڵ لە مانگا و مەڕ و ئەوانە پێغەمبەر صلی اللە علیە وسلم دابەشی کرد بەسەر کۆمەڵێ خەڵکی مەککیدا. ئەنسار تەماشایان کرد لە لای خۆیان جۆرێک گرێیەک دروست بوو لە دڵیاندا، گوتیان باشە ئێمە سەروەت و سامانمان بە قوربانی ئەو ئیسلامە کرد، گیانمان بەخشی، هەموو شتێکمان کرد بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئێستا ئێمەی بێبەش کرد لەو دەستکەوتە لەو غەنیمەتە، کەمیش نەبوو زۆر بوو بەشی ئێمەشی دەکرد. سەعدی کوڕی عوبادە گوێی لێ بوو کە یەکێ بوو لە گەورەکانی ئەنسار، گوێی لێ بوو خەڵکێک ئاوا باس دەکەن قسە دەکەن، هاتە خزمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم گوتی یا رسول اللە هەندێک لە ئەنسار و پشتیوانان خەڵکی مەدینە ئەو قسەیە لە بەینی خۆیاندا دەکەن، جۆرێک لە دڵگرانیشیان بۆ دروست بووە، دەیانەوێت بزانن سەبەبەکە حیکمەتەکە چییە، دڵگرانیەک دروست بووە قسەیەک دەکەن. پێغەمبەری خوا فەرمووی تۆ چ دەڵێی؟ صلی اللە علیه وسلم فەرمووی تۆ چ دەڵێی؟ گوتی منیش بەشێکم لە قەومەکەم، واتە هەمان قسەم هەیە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی قەومەکەتم بۆ کۆکەرەوە لە شوێنێک غەیری ئەو ئەنسار غەیری ئەوانی تێدا نەبێت، خەڵکی مهاجر و مەکی تێدا نەبێت. فعلا هەموویان کۆبوونەوە لە شوێنێک، پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموو یا معشر الانصار، ئەی گرۆی پشتیوانان، ئەی کۆمەڵی پشتیوانان و ئەنسار و خەڵکی مەدینە، من شتێکم پێ گەیشتووە، دڵگرانییەک لە دڵتاندا دروست بووە لەبارەی ئەوەی کە من کردوومە و بەخشیومە بە هەندێک لە خەڵکی مەکی، نەمبەخشیوە بە ئێوە. ئەی قەومی ئەنسار، ئەی مەعشەری ئەنسار، ئایا ئێوە گومڕا نەبوون خوا بەهۆی منەوە هیدایەتی دان؟ وتیان بەڵێ. فەرمووی ئێوە دوژمنی یەک نەبوون خوا بەهۆی منەوە تەبای کردن کردنی بە برای یەک؟ وتیان بەڵێ. فەرمووی ئێوە هەژار نەبوون خودا بەهۆی منەوە دەوڵەمەندی کردن؟ وتیان بەڵێ. پاشان پێغەمبەر صلی الله علیه وسلم بێدەنگ بوو کەمێک، چاوەڕوانی ئەوە بوو ئەوانیش فەزلی خۆیان باس کەن کە چیان کردیە بەرامبەر بە ئیسلام. چاوەڕێ ئەوە بوو ئەوانیش قسە بکەن بڵێن ئێمەش ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئاوامان کرد و ئاوامان کرد. هیچ قسەیان نەکرد، سەریان نەوی کردبوو. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی وەڵامم نادەنەوە؟ وتیان یا رسول الله بەچی وەڵامت بدەینەوە؟ فەرمووی وەڵامم دەنەوە. گوتیان یا رسول اللە صلی اللە علیه وسلم چی بڵێین؟ فەرمووی ئەگەر مەبەستان بێ دەتوانن بڵێن، ئەو کاتەش ڕاستتان دەکرد ئەگەر واتان بگوتبایە و بەڕاستیش دادەندران، کەس نەبوو بڵێ ڕاست نییە. ئەتان توانی بڵێن ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئایا تۆش لە مەککە قوڕەیشەکان بێباوەڕ نەبوون لە ئاستی تۆدا؟ بە درۆیان نەدەزانی کە هاتی بۆ لای ئێمە، ئێمە بەڕاستمان نەزانی باوەڕمان پێت نەهێنا؟ ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئایا تۆ بێلانە نەکرابووی بێ مەئوا نەبووی کە هاتی ئێمە لە خۆمان گرتی بووین بە پشت و پەنات؟ ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئایا تۆ بە فەقیری نەهاتی دەوڵەمەند بووی لە لای ئێمە؟ ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە تۆ هاتی بێ هاوسەر نەبووی لە لای ئێمە هاوسەریشت خوا سبحانه وتعالی بە نصیبی کردی؟ ئەتوانن ئەو قسانە بکەن ئەگەر بژڵێن هەمووی ڕاستە. فەرمووی ئەی مەعشەری ئەنسار کە بینیومە و بیستومە دڵتان گران بووە لەبەر ئەوەی کە هەندێک مەڕ و ماڵاتم بەخشیوە بە خەڵکێکی دیکە، حەز ناکەن ڕازی نابن ئەو خەڵکە مەڕ و ماڵات و مانگا و ئەو شتانە ببەنەوە لەگەڵ خۆیان، بەڵام ئێوە پێغەمبەر لەگەڵ خۆتان ببەنەوە صلی الله علیه وسلم. بەشی ئەوان ئەو شتە دنیاییە بێ، بەڵام بەشی ئەوە پێغەمبەر بێ صلی الله علیه وسلم، بەوە ڕازی نابن. ئەوانیش هەموویان بە گریانەوە گوتیان رضینا برسول الله قسما وحظا، چۆن ڕازی نابین؟ وەڵا پێغەمبەری خوا بەسە کە بەشی ئێمە بێت، حەزی ئێمە بێت، پێغەمبەر لەگەڵ ئێمە بێتەوە کوا مقارنە دەکرێت لەگەڵ بەشی دنیادا. بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی واللهی ئەگەر هیجرەت نەبوایە. من یەکێک دەبووم لە ئەنسار، ئەگەر خەڵک قوماشی یان جلکی سەرەوەی جلکی دیار بێ، ئەو جلکەی کە ئینسان خۆی پێ دەڕازێنێتەوە، بەڵام ئەنسار جلکی خوارەوەن، جل ئەو جلکەن، ئەو جل و بەرگەن کە لەسەر گۆشتە، کە بەهۆی جلکی سەر گۆشت ئینسان دەپارێزرێت. فەرمووی خوایە ارحم الانصار وأبناء الأنصار وأبناء أبناء الأنصار، ڕەحم کەی بە ئەنسار، بە منداڵەکانی ئەنسار، بە منداڵی منداڵەکانی ئەنساریش. بۆیە خۆشەویستانم دائیمەن کاتێک مقارنەی نێوان ئیمان و باوەڕهێنان بە خوا و ئیسلامەتی و دینداری و دڵ پەیوەست بوون بە عیبادەت مقارنەی ئەوە دەکرد لەگەڵ دنیا، دنیا هیچ نییە. واللهی هەر کاتەکی خۆشەویستی دونیا کەوتە نێو دڵ و دەروونی ئێمە، وامان لێهات لە پێناوی دونیا تووڕە بووین و ڕازی بووین، لە پێناوی دونیا دۆستایەتیمان دروست کرد و پەیوەندیمان پچڕاند، لە پێناوی دونیا دڵمان خۆش بوو، دڵمان تەنگ بوو، لە پێناوی دونیا دوور کەوتینەوە، تەمبەڵ بووین، تەوەزەل بووین، خۆمان دوور خستەوە، لە ئاستی عیبادەت و ئەوانەدا کەمتەرخەمیمان نواند، ئەو کاتە مەترسیەکی زۆر گەورە ڕوومان تێدەکا، دەبێ ئاگامان لە خۆمان بێت. دونیا هیچ نییە. دونیا لە ئەوەل ڕۆژیەوە تا ئاخیر ڕۆژی لە لای خوا قیمەتی هەبوایە، لو كانت الدنيا تعدل جناح بعوضة لو كانت الدنيا تعدل جناح بعوضة عند الله سبحانه وتعالى وكما قال النبي عليه الصلاة والسلام ما سقى منها كافرا شربة ماء. ئەگەر دنیا هەر هەمووی قیمەتی یەک باڵی مێشولێ هەبوایە خوا سبحانه وتعالى قومێک ئاوی سازگاری بە کافر نەدەدا. بۆیە ئاگامان لێ بێت، ئاگامان لە دنیا بێت. هیجرەت، ئێمەش هیجرەتمان لەسەرە، ئێمەش دەبێ هیجرەت کەین، هیجرەت کەین لەو شتانەی کەوا لە خوامان دوور دەخاتەوە، هیجرەت کەین لەو شتانەی کە دڵمان تەنگ دەکات، دڵمان ڕەق دەکات، هیجرەت کەین لەو شتانەی کە وامان لێ دەکات لە کۆمەڵی ئیمانداران و لە خەڵکی چاکەکار و ئەوانە خۆمان دوورخەینەوە، بچینە نێو کۆمەڵی خەڵک، خوای گەورە پەنامان بدات کە خەڵکی خراپەکار و خوانەناسن. چونکە هیچ کەسێک نییە خوای بناسێت و لە خوای بترسێ ئیلا پێویستە لەگەڵی لەگەڵ خواترسان بێت، یا ایها الذین آمنوا اتقوا الله وكونوا مع الصادقین. دەتەوێت چاکەکار بی برایانی بەڕێزم، خوشکانی عەزیزم، واللهی ئەو سەردەمەی ئێمە، ئێمە لە هەموو شتێ زیاتر پێویستیمان بە کەسێکە بەردەوام نەسیحەتمان بکا، بەردەوام شتمان بەبیر بێنێتەوە، بەردەوام هۆشداریمان پێ بدا، دڵسۆزانە پێمان بڵێ ئاگات لە خۆت بێت. وەکو عومەری کوڕی عەبدولعەزیز خوا لێ ڕازی بێ دەیفەرموو ئەگەر منتان بینی لاڕێ بووم ناوقەدم بگرن، ناوقەدم بگرن، ڕامتەکێنن، بمهەژێنن، پێم بڵێن یا عومەر اتق اللە، لە خوای بترسە ئەی عومەر. ئێمە هەموو ئەوڕۆ پێویستیمان بەوەیە. ئەمڕۆ دونیا خەڵکی زۆری گۆڕی، ئەوەش کە بە دونیا دەگۆڕێ دەدۆڕێ. ئەوەی دونیا بیگۆڕێ، ئەوەی وای لێنێت یعنی تێنەگەیشتبێ، بە عەمەلیش نەیسەلماندبێ کە مەبدەء گرنگترە لە مەسڵەحەت، ئیمان گرنگترە لە ئەمانیش. بەهەشتی خوا پیرۆزتر و گەورەتر و بەنرخترە لە وەتەن و نیشتیمانی خۆت. هەر کەسێک ئەوا نەکا، ڕۆژێک دادێ بە شتێکی ئەو دنیایە دەخەڵەتێ. ئێمە ئی خواین، ئێمە خۆمان فرۆشتووە بە خوای. خلاص إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. خۆت دایتە خوای گەورە سبحانە وتعالی کە دەشفەرمێ یقاتلون فی سبیل الله معنای ئەوە نیە بەردەوام بەس قیتال دەکەن نە مەبەستی ئەوەیە ئەگەر ئەگەر پێویست بێ ئامادەی قیتالیشە فیقتلون ویقتلون ئامادەشە حتى آخر شت ناخۆشترین شتی دنیا کە بریتیە لە قیتال كتب عليكم القتال وهو كره لكم بەس کە خۆی فرۆشتەتە خوای سبحانه وتعالى ئامادەیە ناخۆشترین شتیش بەرگە بگرێت بۆیە خۆشەویستانم با لە یادی هیجرەت ئەوە بە بیر خۆمان بێنینەوە کە ئێمە چەندە لەگەڵ خوا ڕاستین، هەوڵ و کۆششمان بۆ خوا چەندە، چەندە قوربانیمان داوە بۆ خوا، چەندە قوربانیمان داوە ئێستا بەوەی نەفسی خۆمان بخەینە ژێر پێی خۆمان، حەز و ئارەزووی خۆمان. ئەگەر وا نەبین، تەماشای خۆ نەکەینەوە، چاو نەگێڕینەوە بە خۆماندا، خۆمان پێ ئینسانی زۆر زۆر باشە، لە من باشتر کوێیە؟ دەوێ کێ لە من باشتر هەبێ؟ لە ڕاستیدا ئەگەر لە خۆت غافڵ بووی ئاوا دەڵێی، دەڵێی کورە وەڵڵا خەڵکی وەکو من، ئەگەر خەڵک هەمووی وەکو من خراپ بێ هەر ئەوەندە خراپەی بکا هیچ نییە، یاخوا خراپە هەر ئەوەندە بوایە. ئا ئەگە ئەو ئینسان لە خۆی بێ ئاگا دەبێ، بەس کە تەماشای خۆی دەکا، چاو بە خۆیدا دەگێڕیتەوە زۆر کەم تەرخەمە. لە ئاستی ئەو بەهەشتە، لە ئاستی ئەو ڕێگا دوورە، خێزانی حەبیبی کوڕی محەممەدی فارسی هەموو جار بە کە دەیبینی پیاوەکەی لە خەوی. قوڵدایە دەخەوێت و هەڵناستێ شەو نوێژ بکا، پێی دەگوت، قم یا حبیب، هەستە ئەی حەبیب، هەستە ئەی پیاو، هەستە، فإن الطریق بعید وزادنا قلیل، ڕێگا دوورە، ئێمەش توێشوومان کەمە، وقوافل الصالحین قد سارت بین ایدینا ونحن قد بقینا. کاروانی چاکەکاران و خواناسان، ئەو ئافرەتە خواناس و دیندارانە، ئەو پیاوە خواناس و دینداران ڕۆیشتن، بە بەردەمی ئێمەدا ڕۆیشتن، ئێمەش وا ماوینەوە، ئێمە جێ ماوین، ئاگامان لێ نییە. بەڕاستی براوە ئەو کەسەیە کە دەژیت، خوا لە ناخ و دڵ و دەروونیدایە. هەر مەوقیفێک، هەر شتێک دێتە پێشی بیر دەکاتەوە، خوایە تۆ پێ ڕازی ئەو کارە بکەم؟ ئەگە زانی خوا پێ ڕازیە دەیکا، زانی خوا پێ ڕازی نییە تەرکی دەکا. خوا لە خۆ ڕازی کردنیش بۆی غەڵەت لێم حاڵی نەبن بەوە نیە ئینسان دنیا تەرک کا بەوە نیە ئینسان خۆی فەقیر کا بەوە نیە ئینسان هیچی نەبێ لەو دنیاە نەوەڵڵا ئەو کەسەی هەوڵەدا خۆی دەوڵەمەند کا دەوڵەم هەوڵدانەکەشی بە عیبادەتە مادام بۆ دەوڵەمەند بوونە لە حەلال مادەم نیەتی باشە نیەتی چاکە وەکو دەڵێن الزهد ليس الزهد أن لا تملك شيئا إنما الزهد أن لا يملكك شيء زوهد و دونیا بە کەم گرتن ئەوە نییە خاوەنی هیچ نەبی، بەڵکو زوهدی ڕاستەقینە ئەوەیە لەو دونیایەدا هیچ شتێک خاوەنی تۆ نەبێ ئیلا خوا نەبێت. لە خوای گەورە ئەپاڕێمەوە ئەڵێم خوایە بە ئیسلامەتی بمانژینیت بە ئیمانداریش بمانمرینیت خوایە لە خۆمان و لە دایک و باوکمان و لە کەس و کارمان ڕازی ببیت. خوای پەروەردگار ژیانێکی لەو دنیادا ژیانێکمان بە نەسیب بکەیت ژیانێکی ئارام لەژێر ڕەزامەندی تۆدا بێت کە مردیشین خوایە ڕەحممان پێ بکەیت عاقبەتمان بەخێر بگێڕیت کۆتا وشەمان بریتی بە لە لا إله إلا الله نەمان مرێنیت و نەمان بیتەوە بۆ لای خۆت ئیلا ئەو سات و کاتێ نەبێت کە تۆ لێمان ڕازی بووبی لە هەموو گوناحەکانمان عەفوت کردبین، کردەوە چاکەکانیشت لێ قەبوڵ کردبین و بەهەشتیشت بۆ بڕیار دابین یا ارحم الراحمین. خوای پەروەردگار ئیستیقامەمان پێ ببەخشێت، ڕاگیراو و دامەزراومان کە تا ئەو کات و ساتەی بە خزمەتی خوای پەروەردگار دەگەین. خوای پەروەردگار چۆن ئێستا کۆی کردینەوە لەسەر زکر و یادی خۆی، ڕۆژی قیامەتیش لە خزمەتی پێغەمبەر کۆمان کاتەوە، بەڵکو لە فیردەوس الاعلی خوای گەورە کۆمان کاتەوە یا رب العالمین. أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.